دکتۆر، بەردی ڕێرەوی زەرداو چیە و کێشە و مەترسیەکانی چین؟ زۆر سپاس سەرەتا بەخێراتن دەکەین. زۆر سپاس. تەبعەن ئێمە بەردی زەرداومان هەیە، چونکە تورەکەی زەرداو، پاش تورەکەی زەرداو بۆڕی زەرداو هەیە، ئەو تورەکەیە بەس بۆ خەزنە، بەڵام بۆڕی زەرداو، زەرداو لە جگەرەوە پاشان لە تورەکەوە دەینتە ناو 12 گرێ. فە زۆر جاران ئەو بەردە بە تایبەتی ئەگەر گچکە بی لە تورەکەی زەرداو دێتە ڕێڕەوی زەرداو، کە هاتە ڕێڕەوی زەرداو جاری وا هەیە کێشە بۆ پەنکریاس دروست دەکا و جاری وایە کێشە بۆ جگەر دروست دەکا، لەبەرئەوەی ڕێگایەکە دەگری ئەوە پەنگ دەداتەوە، ئیلتیهابی جگەر و ئیلتیهابی پەنکریاس دروست دەکا. بۆیە ئێستا ئێمە کەیسێکمان هەبوو، نەخۆشێک، نەخۆشەکە هەردووکی هەبوو، یانی هەم بەردی کیسی زەرداو هەم ڕێڕەوی زەرداو. کیسی زەرداوەکە بەڕێز دکتۆر دلێر شینە وەکو جەڕاح عەمەلیاتی کرد، لە هەمان کاتدا ئێمە بە هەمان بەنج، ئێستا ئەو تەواو بووە، ئێمە هەڵدەستین دەچین بەردی ڕێڕەوی زەرداوەکەش پاک دەکەینەوە ان شاء اللە. ئەی چ کاتێک بەردی زەرداو ئەم ڕێڕەوە دەگرێت؟ خۆی کاتەکەی دیار نییە، بەڵام گرنگ ئەوەیە ئەگەر بەردەکانی کیسی زەرداو بچووک بی ئەگەری زۆر هەیە بێتە خوارێ وەختێک لە وەختەکان، دیار نییە هەر وەختێک، بەڵام کە هاتە خوارێ خەتەری هەیە، کێشەی هەیە، کێشەی بۆ پەنکریاس و بۆ جگەر زۆرە. ئایا چارەخواز چی بکات بۆ ئەوەی خۆی لە بەردی ڕێڕەوی زەرداو بپارێزێت؟ خۆی گرینگترین شت دەبێ کاتێک کە وەختی ئەوەی هات کە تورەکەی زەرداو لێ بکاتەوە، بە تایبەتی ئەگەر ئیلتیهابی هەبوو بەردەکانی بچووک بوو، ئەو کاتە زوو ئەنجامی بدا، چونکە ئەگەر تاخیری بکا بەردی زەرداو هیچ ئیسفادەی نیە هەر دەبێ هەڵیگری، ئەگەر هەڵیشی نەگری ئەو ئیحتیمالی هاتنە خوارەوەیە زیاد دەبی، یانی فەلەبەرەوە زوو دەبێ ئەو کیسە هەڵبگیرێ، یانی ئەگەر بەردەکان بچووک بوو. واتە لە کاتی کەمتەرخەمیدا چارەخواز نەشتەرگەریەکەی لەسەر قورستر دەبێت؟ گومانی تێدا نیە و بێجگە لەوە وەکو گوتم خطورەی پەنکریاس و جگەریشمان بۆ دروست دەبێ، نەک عەمەلیاتەکە دەبێتە دوو عەمەلیات، بەڵام ئێمە ئیحتیمالی هەوکردنی پەنکریاسە کە زۆر موشکیلەیە بەڕاستی و ئیحتیمالی هەوکردنی جگەر و ئەو مشاکلانەشمان بۆ دروست دەبێ. دکتۆر، نەشتەرگەری پاککردنەوەی ڕێڕەوی زەرداو بۆ نەخۆشێک ئەنجام دەدەن، ئێمەش ئامادەی نەشتەرگەریەکە دەبین. زۆر سپاس. ئێستا ئێمە محاولە دەکەین ئێرە تۆزەک فەتحی گەورە کەین لۆی بەردەکە بێتە دەرێ، ئەوە 12 گرێیە کە ڕێڕەوی زەرداو لێرە داخل دەبی لەگەڵ پەنکریاس، فە ئەو فەتحە تۆزەک گەورە دەکەین لەبەر ئەوە لۆ ئەوەی بڵێین بەردەکە بێتە دەرێ ڕای بکێشین، ئەگەر ئەوها گەورە نەکرێ بەردەکە نایەتە دەرێ، فە ئەوە زۆر مهمە بەڕاستی. احتمال هەر بەردەکە لێرەیە، ڕاوەستێ ڕاوەستە ڕاوەستە. ئەو بەردەکەیە. ئەو نەخۆشە بەردی هەبوو لە ڕێڕەوی زەرداو لەگەڵ بەردی کیسی زەرداو، فلەبەر ئەوە بە یەک عەمەلیات هەردوو ئیشمان لەبۆ کرد، دکتۆری جەڕاح زەرداوەکەی هەڵگرت، ئێمەش لە هەمان کاتدا دوای ئەوە بە نەفسی بەنج، ئێستا الحمدللە محاول دەکەین بەردەکەی لۆ هەڵگرین، وا ئیشەکەمان بەرەو کۆتاییە، ف لۆیێ مەسرەفەکەشی تۆزەک کەمتر دەبی و یەک جاریش بەنج وەردەگری و ئیشەکی جوان و ڕێکیشی لەبۆ دەکەین ان شاء اللە. ف بەردی ڕێڕەوی زەرداو ئیشی ئێمەیە وەکو کۆئەندامی هەرس و جگەر، بەڵام زەرداوەکە کیسی زەرداوەکە ئیشی جەڕاحە. ف ئێمە هەندێک جار دەتوانین ئەگەر حاڵی نەخۆشەکە باش بی و زۆر تەمەنی گەورە نەبی هەردوو ئیشەکە بە یەک بەنج بکەین، ف ئەو بۆ ئەو ئاسانتر دەبی یانی لە کۆڵی دەبتەوە. بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک. زۆر سپاس. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.